بابل طالبانی سەردانی شاری کوێ کردو بەڵێنی چی قسەیەکی کردو گوتی ئێمە هەوڵ دەدەین بۆ ئەوەی کوێ بکەین بە ئیدارە یعنی هەوڵ دەدەین لە کاتێکا لە مانگی نوێی ساڵی 2011 مەسعود بەرزانی هاتووتە زانکۆی کوێ لە ساڵی 2011 واتە تەقریبەن 13 ساڵ پێش ئێستا هەمان قسەی بابل طالبانی کردو گوتی ئێمە هاتووین بۆ کوێ بۆ کوێ بکەین بە ئیدارە سەر بخۆین 13 ساڵی لێدوانی بارزانی و بابل طالبانی بەتەکید دووسەر کردا هیچ ئاگایان لە هیچ یان نییە کە لەو شارە چی دەگوزرێ لە ساڵی 2013 نێتیڤمان بارزانی سەرۆکی حکومەت ئەو کاتە هاتووە بەردی بناغی ڕێگای نوسایدی هەولێر کۆیدا ناوەتەوە کە چی دوای 12 ساڵ جارێتن مەسعود بەرزانی هاتووەتەوە کۆیە بەڵێ ئێمە بۆ هاتووین کارکردن ڕێگای نوسایدی هەولێر کۆیە دەست پێ بکەینەوە ئەجا بەدەر لەوەی کە ئەم سەرکردانە هیچیان ئاگایان لە هیچیان نییە هیچیان ئاگایان لە میلەت نییە تەنانەت هەر یەک لە بابڵ تالبانی کە ئەمڕۆ هاتووە ڕۆژی چەند ڕۆژی ڕابردوو مەسعود بەرزانی هاتووە ئەو بڕیارانە دەیاندەن بڕیاری زارەکیە و بڕیاری درۆی نیە لەگەڵ خەڵک وەک چۆن 33 ساڵە لەگەڵ خەڵکە درۆ دەکەن